لەگەڵ گرانبوونی نرخی سوتەمەنی بە تایبەت گاز و بنزین لە ئێستادا نرخی کارەبای مۆلیدەهلیەکان لە سنووری شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گەرمیان و دەوروبەری ڕووی لە بەرزبوونەوە کردووە. هاوڵاتیان باستەوە دەکەن کە گرانبوونی کارەبای مۆلیدە قورسایی خستووەتە سەر شانیەوان. ڕاستە قورسە بەس ئێمە گیانمان و مۆلدەکەیە، ڕاستیغەیەت گیانمان و مۆلدەکەیە، بەڵێ قورسە هەیە نیەسی بەس ئەی چارە چیە؟ وەڵاهی 36000 و نیو هاوزانم سێ ئەم پێرمان هەبوو کە بۆ مۆلیدەکە داومانە. پێم وایە لەم کاتە لەم کاتی قەیرانە زۆر زۆرە خەڵک باری ئیدارایی وە گوزەرانی خەڵک باش نییە. ئەمە ئەبێتە هۆی زەختێکی کە مەسەن تۆ معاش ئێستا کەمە، ژیان و گوزەرانی خەڵک کەمە بەنسبەت خەڵکەوە قورسە بەڕاستی. بەرپرسی بەشی مۆلیدەهلیەکان لە قایمقامێتی کەلار ئاماژە بۆ دەکات کەمبوونەوەی کارەبای نیشتیمانی لەلایەک و هاوکات گرانبوونی نرخی سوتەمەنی بۆ تەواوکاری گرانبوونی پارەی کارەبای مۆلیدەهلیەکان. کارەبای نیشتیمانی کەم بۆتەوە ئیتر لەگەڵ ئەوەیشا نرخی سوتەمەنیەکە گران بووە لە چاوی مانگی ڕابردووە، ئەوە بووەتە هۆی گرانبوونی نرخی ئەمپێری مۆلیدەهلیەکان. مانگی ڕابردوو یەک سەعات یەک ئەمپێر 42 دینار بوو، ئیستا بۆ سەعاتێک یەک ئەمپێر 48 دینارە. لە ماوەی مانگی ئێشدا لە ماوەی شەو ڕۆژێکدا مۆلیدەهلیەکان نزیکەی 14 کاتژمێر کارەبایان بە هاوڵاتیان داوە. حکومەتیش تا ئێستا هیچ پلانێکی نییە بۆ باشکردنی کارەبای نیشتیمانی لە سنووری ئیداریی گەرمیان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.